کان و گران وی زویه کشتوکالی کانی کرکوک بو خوان کانیان بو جگی رزامندی و دلخوشی آلاتیان و جتیارانی پارزگا کو برایو بری کشتوکالی کرکوکش بر یارکا بهانگاوی که گرنگ دزانه تو سرو کی لقی کرکوکی سندیکای تو تیارانیش اوه رای دسخوشی لو هنگاوه که لسر داوی افیسی کرکوکی ماده صدو چل بوا حوکات تأکیدی لسر گرنگی آماجه کانی پشت او بر یارش کردوا بریارکی انجمنی وزیران لباره قربو کردنوی عربه هوردکانی پارزگای کرکوکو گرانوی اوزه یزارانی که رژیمی لناوچی بعث لخوانکانی زود کرد بو دانشتوانی شارکی دلخوش کردو بریو بری کشتوکالی کرکوکیش رای گیند ام بریاره زور گرنگا باو پیهی بنامای جمارک بریاری لجنی شعون شمالی هلوشایوا که با بریاری که انجمنی وزیرانی حکومتی فدرال هلوشاوه تو تایبه تا بزوی کشتوکالی داگیر کراوکانی کردو ترکمانو گرانویان بو خوان رسنکانیان دیار بریارەکەی انجمنی وزیرانی عراق تایبەتە بە قەرەبوکردنەوەی ئەو عەرەبانەی کەوا گرێبەستیانە بوو لەسەر ئەو بریارانەی لجنەی شؤون شمال کە پانتایەکەی 900 هەزار دۆنەمە کە لە ساڵی 2012 بە پێی بریاری ژمارە 29 هەڵوەشایەوە دیارە گرنگی ئەم بریارە لەوەدا تر عەرەبەکان هیچ مافێکی یاساییان لەسەر ئەو زەویانە نامێنێ و دواتر دەتوانێت وەزارەتی دادی عراقی زەویەکان تۆمار بکا بەناو خاوەنە ڕەسەنەکانیانەوە و ئەمەی شنگاوێکی گرنگ دەبێت بۆ هەموو جوتیارانی کورد و ترکمان لە پارێزگای کەرکووک سەرۆکی لقی کەرکووکی سەندیکای جوتیارانی ژوێرای دەستخۆشی کردنی لەو هەنگاوە کە لەسەر داوای ئۆفیسی کەرکووکی مادەی 140 پێشکەش بە لیژنەی باڵای جێبەجێکردنی مادەی 140 کراوە جێبەجێکردنی ئەو بڕیارەی بە هەنگاوێکی سەرکەوتوو زانی بەو پێی چەندین ساڵە جوتیارانی کەرکووک لە مافەکانیان بێبەش کراون و لەسەر زەوی وزارەکانی خۆیان دەربەدەر کراون ئەمە خۆی لە خۆیە بڕیارێکی زۆر زۆر گرنگە ماوەیەکی زۆرە حکومەتی هەرێمیش کاری بۆ کردووە و ئێمە لێرانەوە پێویستە دەستخۆشی خۆمان و بکەین لە ئیداری کەرکووک و ئەنجومەنی کەرکووک زۆر زۆر پێداگر بوون و داواکارین وەکو جوتیاران زیاتر پێداگر بن لەو بارەیەوە چونکی جوتیاران یەک زەرەرمەندی یەکەم بوونە بە بەرچاوی خۆتانەوە عەرەبێکی زۆر هاتووە بۆ سەر زەوی و مرک و ماڵەکانی هەم ترکمان هەم عەرەبی کەرکووک هەم کوردستانی کەرکووک کوردەکان کە دەرکران چوینە هەولێر و سلێمانی هەرچەند شاری خۆمانە کوردستانە بەڵام زەرەرمەندی یەکەم ئێمە بووینە گۆڕینی سیاسەتی شوێنی کە ڕژیمی ناوچوی بەعس پەیڕەوی دەکرد چەند پارێزگایەکی عراقی گرتەوە و پارێزگای کەرکووکی ژێکێکە لەو شوێنانە کە عەرەبی هاوردەی بۆ هێنا و زەوی وزارەکانی کورد و ترکمانی پێدان بەڕای بەڕێوەری کشتوکاڵی کەرکووک و جوتیارانیش بە گەڕانەوەی زەوی کشتوکاڵەکان بۆ خاوەن ڕەسەنەکانیان سیاسەتەکانی تەعریب و پاکتاوی ڕەگەزی لە کەرکووک هەڵدەوەشێنرێنەوە شاخەوان ئیبراهیم کەناڵی ئاسمانی کەرکووک بۆ فراموشکردنیان لەلایەن حکومەتی عێراق و ئیدارەی ناحیە قەرەتەپەی سەرباخ خەزای